خەونی منداڵێک بەدی ئەهێنین کە خەونی ئەوەیە بێت بە پیانۆژەنێک، هەربۆیە ئێمە ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێ خەونی ئەم مناڵە بەدی ئەهێنین و ئەیکەین بە پیانۆژەن و هیوادارین لە داهاتووشدا بێ بە پیانۆژەنێکی زۆر زۆر گەورە. ئینجا ڕەوەند بەرنامەی خەون یەکێکە لە بەرنامە جوانەکانی کەناڵی کورسات کە هەر جارە و خەونی مناڵێک بەدی ئەهێنێت. هەر مناڵە وەک ئەزانین لە منداڵیەوە خەونێکی هەیە، هەر بۆیە لە ڕێگەی ئەم بەرنامەیەوە خەونەکەی بەدی ئەهێنرێت و ئەبرێتە ئەو شوێنەی کە ئەو خەون و ئاواتێتی کە تیایدا لە داهاتوودا ئەو ئاواتەی بێتە دی. بەڵام گرنگیشە کاتێک کە مناڵە خۆشی وردە وردە هەوڵبات بۆی کە گەورە بوو ئەو خەونەی خۆی بەدی بهێنێت. هەرەوە نیە کە بڵێ من خەونێکم هەیە و کەواتە کە گەورەوم ئەتوانم بەدی بێنم، کەواتە ما هەوڵ و ماندووبوونی ئەوێت، کۆششی ئەوێت بۆی کە گەورەو ببێ بەو شتەی کە خۆی حەزی لێیەتی. بەڵێ کەواتە کاکە ڕەند کە ئەمڕۆ خەونی ئەوە بووە ببێتە پیانۆ ژەن، ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێکی نوێیە کە بێگومان کاکە ڕەند کە ڕەند شاخەوان کە حەزی بە پیانۆ ژەنین کردووە لە پرۆگرامی خەوندا کە خەونی مناڵان بەدی دەهێنێت، خەونی کاکە ڕەندیان بەدی هێنا و هێنایانە ڕاستەوخۆ هێنایانە ناو پرۆگرامی ڕۆژێکی نوێ و ئەمڕۆ لێرەدا لە پرۆگرامە ڕاستەوخۆ خەونەکەی کاکە ڕەند بەدی دەهێنن و ئەبێتە پیانۆ ژەن. ئەچینە لای کاکە ڕەند. کاکە ڕەند سڵاوت لێ بێت. پیانۆ ژەنە بچوکەکەمان هیواداین لە داهاتووش داوی پێ پیانۆ ژەنێکی زۆر سەرکەوتوو. ئەمڕۆ دڵت خۆشە کە ئێمە لێرە خەونەکەو بەدی ئەهێنین؟ هەست بە چیەکەی ڕەند؟ حەزەکەم ببم بە پیانۆ ژەنێک. باشە هەستت چۆنە ناترسی؟ ئەی ڕەند ئێستا لە پۆلی چەنی تۆ؟ چەند ساڵیت؟ 8 ساڵەی. لە پۆلی چەنیت؟ باش بەس کەواتە ئەبێت تۆ وردە وردەش هەوڵ بەی کە خۆشت خەونەکەی خۆشت بەدی بهێنیت و هەوڵ و کۆششی بۆ بێ بۆی کە گەورەوە بی بە پیانۆژەنێکی زۆر زۆر بەتوانە. کەواتە ئێستا با ئێمە خەونەکەی تۆ ببینین و لە پرۆگرامی ڕۆژێک نوێ پارچەیەک میوزیکی زۆر زۆر خۆشمان بۆ بژەنە. باشە فەرموو. دەسەکانت خۆش بێ کاکە ڕەند. دەسەکانت خۆش بێت. کە خەونی ئەوە بووە ببێتە پیانۆژەن لە پرۆگرامی خەون لە شاشەی کورساتەوە خەونەکەی کاکە ڕەندیان بەدی هێنا و ئەتوانن بۆ بینەری تەواوی پرۆگرامەکە بن لە بەرنامەی خەونە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەمڕۆ خەونەکەیان بەدی هێنا. دەستت خۆش بێ کاکە ڕەند بە هیوای داهاتوویەکی گەش بۆ تۆ. بەڵێ. هیوادارین لە سەرکەوتن. پیانۆژەنێکی زۆر زۆر باش و بەتوانا. هیوای سەرکەوتنە بۆ خوازن داهاتوودا ببینەوە پیانۆژەنێکی زۆر زۆر بەتوانا و بەناوبانگ. زۆر سپاس. بەڵێ ئازیزان و خۆشەویستان لەگەڵتان بەردەوامین و خاتوو لەنیاش کە هەر بەردەوامە لە وێنەکێشانەکەی لە تابلۆکەی لە کۆتایی تابلۆکەی نزیک بۆتەوە. خاتوو لەنیا لە کوێی تابلۆکەتای؟ بێگومان وا لە کۆتایی نزیک بووینەتەوە و تەواو ئەبێ. بەشی یەکەم و دووەم و سێیەمی کۆتایی پێهات لەبەرئەوەی کە وێنەکە abstract ە لە پێشا لە بەشی ناوەندی وێنەکەوە دەستمان پێکرد لەگەڵەودا دوایی بە چەقۆکە وێنەکانمان ڕەنگەکانمان لەسەری نەخشان بە شێوازێکی گوڵ. دەستی خۆش بێ و سەرکەوتوو بی. سەلامەت بی. زۆر خۆشحاڵ بووین کە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئامادە بوویت. زۆر سوپاس لەشان ساغ بێ. سوپاس بۆ تۆ. ئازیزان و خۆشەویستان تەواوی بڕگە و بەرنامە بابەتەکانی ئەمڕۆی پرۆگرامی ڕۆژێکی نوێتان پێشکەش کرا. ئەمڕۆ وەک لە سەرەتای ئاماژەمان پێکرد surprise ی تیایە، surprise ەکەشمان ئەوە بوو ڕەند شاخەوان کە مناڵێکە و خاوەن بەهرەیە خولیای ئەوە بووە و خەونی ئەوە بووە کە ببێتە پیانۆژەن. ئەمڕۆ کە ئەو لە پرۆگرامی خەونا بووە و بەڵام لە پرۆگرامی ڕۆژێکی نوێ خەونەکەیان هێنایەدی بۆ بینینی تەواوی پرۆگرامەکەی ڕەند شاخەوان کە خەونی بوون بە پیانۆژەنی هەبوو ئەتوانن بینەری پرۆگرامی خەون بن هیوای کاتێکی خۆش بۆ هەموو لایەک ئەخوازین.